ناوم نامیق عەبدولقادر مستەفایە، دانیشتووی قەزای سیدەکانم. لە ساڵی 1996 دەستم بەو کارە کردووە. لە هاوینانە زیاتر ئیشی بیناسازی ئەکەم، زستانانش خەریکی دوکانم، یعنی کاری دوکان و تانکی گچکە و ئیشی لە حیمی هوردەواڵەکەی ئەکەم. بەخوای مەسەلە سۆبەی یەک جۆرە هەیە، سۆبەی دارانە، هەر ئەو نەوعی دروستەکەین. خەڵکش بە ئارەزوی خۆتی هەیە، سۆبەی بچووکی دەوێ، هەیە سۆبەی گەورەی دەوێ. ئەوها سۆبەکە ڕاستیە بەخۆی عراقینە، یانێ مەر قەدیم هەر ئەو جۆرە سۆبەن دروستکردنە، نەک وەکو تورکیا یان ئێرانێ، هەر ئەو جۆرە سۆبە هەبوونە. لە بازار سۆبەی تورکی هەیە، ئیرانی هەیە، بەس زیاتر خواستەکە لەسەر سۆبەی خۆمانە. لە دەوری بێمەت و بەسی هەزاریە، بەسی کمترە و بەسی زیاترە و حەسەب گێچی سۆبەکەیە و گەورەی سۆبەکەش ئەوشان کاریگەری سەبی لە سعرەکەی. کەوانەکەی 125 زیاتر ئەو سەرفە بی، بەرجەکەی 70. لە سەرەتا کە دەست بە سۆبەکەی من سەرەتا دەست بە پێچکەکانی یەکەم، دوای دەرگاکە و دوای گەروەکەی بۆ ئامادە ئەەکەم، ئەوجا قالبەکەی دروستەکەی. دەتوانین سۆبەی تا بکەین، ینی چەکمەزی هەبی، تەنها چەکمەز، بەڵام هەم کورفەکەی زیاتر لە پارەکەی، هەم زەحمەتترشن، گرانتر ڕائەوەستین. کرێتە زیاتر لە تانکی بەگاردێ، تانکی ئاوێ، بەڵام ئێمە هیچ بەدیلێکمان نیە، مەجبوری نەو پلێتەی بکەین و سۆبەی دارا. بەخۆی پلێتی تەنێک زیاتر، ینی زیاتر گەرمایەکەیەدا، بەڵام بێ مقاومەترە لەوە ئیستور. ئیستورەکە هەم گەرماتی کەمترە، بەڵام مقاومەی زیاترە لۆ ئاگرەکەی. بەخوا سۆبەم چا کردیە 4 ساڵ، 5 ساڵ، تا 7 ساڵش خۆی کردێ، بەڵام ئەو پلێتە ئەوەندە خۆ ناگری. جا یان ئینسان کاتی خۆی زەمەلۆن ئەکردێ، زەمەلۆنی عسکەری هەبوو، زۆر مقاومەی زیاتر بوو لەوەی. منتیقەی ئێمە شاخاویە، ساردە، سەرمایە، زیاتر سۆبەی دارە زیاتر ڕەواجی لەسەیە. خۆی سۆبەکە گەر ئەو کڵاوەی لەسەر نەبی، ئەو ئاوە بێداسی، تەمەنی کورت ئەبی، خراپەکە، چونکە لە بینی ئاو ئاگری تەحەمول ناکە. بەم شێوەیە سەر و بن و دەرگاکەمان ئامادە کرد و ئیتر ئامادەیە بۆ فرۆشتن. ئەمجارە هیوادارم خەڵکەکە ئاگای لە ژینگەی بی، داری تەڕ نەبڕن. زۆر شت هەیە، داری هشک هەیە، زۆر شتی دیکە هەیە کە خۆیان پێ گەرم کەنەوە، نابێ ژینگەکەمان تێک بچی ئینشاءاللە. و حەزش ئەکەم هەرچی گەنجە زیاتر اهتمام بە پیشەوەری بدەن، زۆر باشترە لۆیان لەوەی بێکار بن. هەر بەخۆم حەزم ڕاستی بەم کارەیە، زۆرش خولیای کاری خۆم و حەزشەکە منداڵەکانشم بە هەمان ڕێزکە لە دوای من هەمان کار بکەن.